ڕۆژتان باش، هەموو لایەک هەر باش. چۆ ڕۆژ چ باش بێ؟ ئۆ من مردم گەرما، وەڵا مردم. سەی پێ سوتای معدل لە دەری کوردەرەکە ئێرە وەڵا. چۆ هەی. ئەوە چێوە؟ چۆ. خێرا قسەی خۆش بووە. کاچێ بکو. ئەرێ وەڵا قسەی خۆش دەکات. چێ؟ ڕۆز. ئەوە چێ وەختیار، ئەوە چێ وەختیار؟ ڕۆز. ئەی کاک ڕۆز. ئەوە ڕدێت لا لەگرە شوار بەدانە. ها دەرێ ئەوەی. ناترسی ئێستا لە منە تۆ؟ نا والله هیچ سامدمە مالە ڕدێن نەما هیچ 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 کە مندارەکەم دەسترێت ناترسی. مەژنێ مەژنێ دێن ئینشاءالله. ها. ئینشاءالله. کاکە ڕۆز مامە تەمای ژنیان نییە. ئەوجا بۆ بەسەرە و ژنێتێکی ڕەوەزی. نۆ. ئێ ئەوەندە ڕەش بین ئەوەندە ها بە نووزەنووس ها خورمان بەسەرێ جا هەر دەبینێ شەڕ مشکلێ مشاکلی ڕەوەزی عەلکەی. ئەرێ بە قورئان. ئەو چۆ ماری بابی چۆ ناڵم چی کرد داوای چی قوربانت بم ناڵەوانی تابلێ کوڕەکی محتەرەمە. وەلا قەرە بەخێر بێ. سەلامەت بی باشی. ئەحوالت باشە؟ وەزعت باشە؟ سەلامەت بی. دەما دیاتێ دەری؟ ئەمن؟ ئا. ئا. کورە ئەو خەکە چ دەکا بەو عالی فاتە و بەو جێژنەیەی هەموو تێ قژ قژاینە هەموو کەرە کۆسەیتیان لەسە یەکتری. هەر نییە نە لەنگە بەبە دەکەوی نە بازار بەسەد بەبە دەکەوی هیچ بەبە ناکەوی. والله مامە ئەو دنیا هەمووی تێقشقژە بەو جێژنە و عالی فاتەی. هەمووی کەرە کۆزەیتیان لەسە یەکدری. ئەوە هەموو ئەویش لەسە یەکدری خردەبتەوە کەس ڕێ بە کەس نادا هەر ڕاست دنیا و عالم خراپ دەبی. مردن فا ئەوە فەخری و قەدری و قمری مردن هەچوو ئومەهاتی بکڕن ئومەهات. ئومەهات لە بۆ چێ؟ ئەرێ وەڵا لە بۆ جێژنەی ڕۆژێکەم زانی سبەینەکەی. چی هەموو زانیان ئەوە دێتەوە لە نێژی سبەینان دێتەوە ئەوجا بەسە دەنێن لێ دەنێن عازرە سفرەی ڕادێخن قەیسەکە بە هەموو قەیسەکە باش لێ دەزانی باش دایستەوە. بزانی بە ئەوە لەگەرم نەداتم مامە بە قوربانت بم. چه؟ بزانی بە ئەوە لەگەرم نەداتم. بەستە پشتەوە اون سیارەی. لە خاتری من هاتیە نیە؟ نا نا بە ئەوە بەستە پشتەوە. نا نا بزانی بە ئەوە لەگەرم نەداتم. بابە دونێ 16 سەعات لەگەر بم بە قوربانت بم. کورە جەرگمە توان لەگەر منی بڕۆ بەلایشکەدا بڕۆ. ئەوە چیاوە هەرەیە؟ چیاوە هەرەیە؟ بێگانەمان لەگەر بێگانەمان. ئەوە لە بەخاتی کاک ڕەوەزی و جارە. بەخوا بەخۆ قسەی ناکەم. باشە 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 باشە. بەخوا لە بەخاتی کاک ڕەوەزی. گەورەی گەورەی لە خۆ جوانە گەورەی. برا گەورەی. دەستە سەری ئاگا لە خۆ بی. دەستە سەرە دەستە سەرە. زۆر لەوی خراپتر ما بۆ ڕێکردیە. چاو جوانە و سمێرە قیتێ. بە قوربان. ئەو سمێرە ئەو سمێرە ئەو سمێرە خێری بڕژایە. قوربانم. برای برا شێرۆ. سەد باز بە قوربان دەکەم شێرۆ قسەی دەکەیت. قەدری خۆت. خۆت خەریک کردی لۆ قسەش ناکەی زۆر هاتە شاشە. ئەوە چیە وانە دەزێ شاشە؟ نەیدیتە ناو شانەیە کە شاشەمان شاشە. کاکە دان بە قوربان. دەستمە دە شاشە دەستمە دە شاشە. دەستم لە خۆ سوار پیکەبی نەبووی نا بابە دەستمە دە شاشە. لە خۆ کار خوار وەرە بە تەکسی وەرە تۆ وەرە بە تەکسی وەرە دمەوە وەرە. باشە کاکە. کورە کاکە ئایپاتەکەم دەستم لێ نەدایە. ئایپاد مارە خۆ ئەوە چیە ئەوە چیە دەستمە. تۆ ئەوە کڕکەتی. مێرە دەزاتە مێرە مێرە دەزاتە. ئەتوو؟ ها کاک ڕەوەز. کورە عەیب هەبووی ناخۆم لە بەسمێرم. لەم قابی دادەم ناقابی. والله برام ئەمە. ئای بە بەسمێرم لە بەسمێرم بۆی ناخۆم. بەشدار وەرە برام. چاک خۆ چاو چا ساردم تۆ وێڕە. کەس کلێنکسی ناوەی نییە. دەتگوت قەیماغە بە لێیدا. هێشتا ئێستا نەدیتێ نا هێشتا ئێستا دیتێ بەخوا دیتێ نا فلیم. ئەرێ وەڵا. باشە لۆ واز لەو کوڕەی نانی بە قوربان دەم. بێتامی کردە بە قورعان مامە لە دەموت زەمینیە دەموت زەمە وت چیەوە؟ تازت مۆتەی مۆتەی مۆتە بەشە بە مۆتەی. ئێوە چیە دیسان چیەوە بەلۆ پێک نە ئاگری بە ئاگری ئەو ئاوی بە ئاگری دادەکە. ئاگر باوی داکە یانی تەواو. باوی داکە تو زیاتر سووری دەکەی. ئەتوە بزان چی سیرەمی سەری کێ نایە. ئەتۆ کراتۆ ئەتۆ. تیاتمە دەرێ بەش شەڕیان کردێ بەو خوا لەگەڕ شێرۆ و لەگەڕ ڕەوەزی. لەناو مۆڵە گەورەیە کلینکسش بەدەست بێەوە لۆ دەکات سەر دێش ڕۆمال بەشدار ڕەخەشش. ئەتکا چت پێیە؟ ئێ باش چێ لەگە من دێ برام؟ وەرە وەرە تو وەرە وەرە لەگەم وەرە تو وەرە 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 تو لەگەم وەرە وەرە تو لەگەم وەرە. کۆی سعات کوا؟ لۆ کاک دارا هاتی بێەوە شەو ها؟ ئینشاءالله لەگەڵ برادەری هاتی ها؟ یاڵا ئەوجا ئەوڕۆ من و عەلی ئەوڕۆ بەسای تۆ من و عەلی بووینە بووینە وناش ئێ تا ئەی بدۆڕێ برد با تۆ دەبی سنای بکە. تەواو.